ئەو کەسانەی گۆشتی زیادەی تورەکەی زراویان هەیە کەی پێویست دەکات تورەکەی زراوەکەیان لاببرێ و لەکەیدا پێویست بە لابردن ناکات؟ گۆشتی زیادەی تورەکەی زراو حاڵەتێکی باوە لەناو خەڵکدا، لە سای هەشتی ئەو کەسانەی سۆنەر یان بۆ دەکرێت دەبینرێ کە گۆشتی زیادە هەیە لە تورەکەی زراویاندا. ئایا گۆشتی زیادەی تورەکەی زراو نیشانە دروست دەکا؟ لە زۆربەی حاڵەتەکاندا نیشانە دروست ناکا، بەڵام ئەگەر هەیە ئازاری زراو دروست بکا ئەگەر گۆشتی زیادەکە ملی تورەکەی زراو بگرێ ناو بە ناو. ئایا گۆشتی زیادەی تورەکەی زراو هەمووی پێشینەیەکە بۆ توشبوون بە شێرپەنجەی زراو؟ لە زۆربەی حاڵەتەکاندا نەخێر، زۆربەیان مادەی کۆلیسترۆڵیان پێکهێناوە، واتە لە داهاتووا ژێرپەنجەی تورەکەی زراو دروست ناکەن. بەڵام هەنێ حاڵەتمان هەیە پێویست دەکا کە زراوەکە تێیدا لاببرێ، ئەویش ئەکەوێتە سەر چەند هۆکارێک. یەکەم، ئەکەوێتە سەر قەبارەی گۆشتی زیادەکە، ئەگەر سەروو یەک سانتیم بێ واتە دە ملیمەتر، لەو حاڵەتانەدا پێویست بە لابردنی تورەکەی زراو دەکات. هەنێ حاڵەتمان هەیە کە ئەگەر حەجمیشی خوار یەک سانتیم بێ بۆ نمونە شەش بۆ نۆ ملیمەتر بێت بەڵام کەسەکە سەروو 55 ساڵ بێ کەسەکە ئیلتیهابی درێژخایەنی بۆریەکانی ناو جگەری هەبێ کە پێڵێن primary sclerosing cholangitis یاخود ئەگەر کەسەکە گۆشتی زیادەکەی قەدی نەبێت و لە شوێنی گۆشتی زیادەکەدا هەڵئاوسانی دیواری بۆری زرای هەبێ، لەم حاڵەتانەیا هەرچەنە قەبارەی گۆشتەکە خوار یەک سانتیمە بەڵام پێویست بە لابردنی تورەکەی زراو دەکا. ئەو گۆشتە زیادانەی قەبارەیان خوار شەش ملیمەترە لەم حاڵەتانەیا پێویست بە موتابەعە ئەکا واتە دوبارەکردنەوەی سۆنەر شەش بۆ نۆ مانگ جارێک لە هەر حاڵەتێکدا قەبارەکەی زیادی کرد ئەتوانرێ باس بکرێتەوە ئایا پێویست بە لابردنی تورەکەی زراو دەکات یاخود نا. سمارت وەرچەرخانە.